بەڕێوەبەرایەتی گشتی شوێنەوار لە وەزارەتی شارەوانی جادەکرێتەوە و دەکرێتە دەستەیەکی سەربەخۆ. بۆم پێشنیازەش حکومەتی هەرێمی کوردستان ڕەزامەندی سەرەتایی داوە. پەڕلەمانتارێک کە هاوکات پسپۆڕی شوێنەوارە پرۆژە یاساییەکی ئامادەکردووە بۆ پاراستنی شوێنەوار و کەلەپوری کوردستان. دەڵێت ئەم پرۆژێ لەگەڵ دەستوری عێراق گونجێنراوە و لەبارەی جیابوونەوەی شوێنەوار لە وەزارەتی شارەوانی دەڵێت حکومەت ڕەزامەندی سەرەتایی دەربڕیوە. حکومەت بڕیارێکی سەرەتاییداوە، وەزارەتە مەعنیەکانیش ئامادە باشیان تێدا دەربڕیوە. چاوەڕێی بڕیاری کۆتایی حکومەت دەکەین کە بڕیار بدرێ بەکردنەوەی دەستەیەکی شوێنەواری بە ناوی دەستەی شوێنەوار و کەلەپوری کوردستان. ئەم یاسایە تێکەڵ چێش و معارض نەمێ لەگەڵ یاسای عراقی، چونکە لە عێراقدا شوێنەوار وەکو یاسای نەوت و گاز سەر بە مەرکەزە بە پێی مادەی 113 دەستوری عراقی. بەڵام ئێمە شتێکی وا دەکەین کە گونجاو بێ لەگەڵ دەستوری عێراق و لە زمانی دەسەڵاتی فدرالیەکانی هەرێم بێ. هەرێمی کوردستان بە یاسای عێراقی مامەڵە لەگەڵ شوێنەوار و پاراستنیان دەکات. ئەمە لە کاتێکدایە جوگرافیا و بوونی شوێنەوار لە عێراق و هەرێمی کوردستان جیاوازیان زۆرە. شوێنەوارناسان داوای یاسای تایبەت بە شوێنەوار دەکەن و دەشڵێن گرنگە بەڕێوەبەرایەتی گشتی شوێنەوار بکرێتە دەستەیەکی سەربەخۆ. چۆن بتوانین لەژێر دەستی خەڵک، لەژێر دەستی گروپە بازرگانەکانی کە بازرگانی بە شوێنەوار دەکەن بپارێزێ، و هەروەها خەڵکێکیش هەیە لە ڕێگای مولکی مولکداری خۆیەوە، چۆن بتوانین لە ڕێگای حکومەتەوە بە پێوی یاسای شوێنەوارەکان بخەینە ژێر ڕچێفی دەوڵەت، ببێتە شتێکی شوناس و ناسنامەی وڵات. شوێنەوار زۆر گرنگترا، ئێمە دەتوانین وەک مامەڵەی یاسایانی لەگەڵ بکەی، هیچ جیاوازیەکی نییە لە نێوان وەزارەتی نەوت و وەزارەتی یاخود دەستەیەکی وەکو شوێنەوار. گەڕان و دۆزینەوەی شوێنەوار و بوونی چەندین ناوچەی کۆنی شوێنەواری دەیسەلمێنێت باشووری کوردستان لە مێژووی کۆندا شوێنی ژیان و شارستانی بووە. بەڵام سەر ڕایبوونی ئەم هەموو شوێنەوارە تا ئێستا یاسایەک تایبەت بە هەرێمی کوردستان نییە کە شوێنەوار لە بازرگانی و لە ناوچوون بپارێزێت. مشمان سادق، کوردستان 24، هەولێر.